یەکێ لە پیاوچاکان نەفسی حەزی ئەکرد زینا بکات، داوای زینای لێ ئەکرد. ئەویش فتیلێک لە بەردەمی دابوو ئاگرەکە ئیشی دەکرد. وتی ئەی نەفسم من ئێستا پەنجە دەخەمە سەر ئەو ئاگرە ئەگەر تەحەمولی ئاگرەکەم کرد لە کاتێکە ئەم ئاگرە بەشێکە لە حەفتا ئاگرەکەی جەهەنم حەفتا بەشی ئاگری جەهەنم یعنی ئاگری دنیا بەشێکە لە حەفتا ئاگرەکەی جەهەنم پەنا بەخوای گەورە پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم یعنی حەفتا بەش چەنە حەفتا ئەوە نەگەرمە یەک بەشێک لەو بەشە دەرکراوە ئەمجا دوو جاریش پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم دوو جاریش بە ئاوی بەحر خوای گەورە ئەو ئاگرەی سارد کردووەتەوە دوو جار ئەمجا ئێوەتان سوودی لێ وەرگرن ئەفەرمێ سوێن بەخوا ئەگەر خوای گەورە ئەو ئاگرە کە بەشێکە لە حەفتا ئاگرەکەی جەهەنم ئەگەر بە بەحر دوو جار ساردی نەکردایەتەوە بە ئاوی بەحر هیچ کەسێک نەیتوانی ئیسفادەی لێ بکە کەواتە ئەم ئاگرەی تۆ ئەیبینیت بەشێکیش نییە لە حەفتا ئاگرەکەی جەهەنم بەڵکو ساردتریشە زەرەری کەمتریشە و گەرمتریش نییە فەرمووی ئەگەر سەبرت گرت لەسەر ئەم پەنجە سووتاندنە ئەوە منیش ئەوەی تۆ دەڵێی جێبەجێی دەکەم کاتێ پەنجەی خستە سەر فتیلە ئاگرەکە و ئاگرەکە لە ژێرەوە پەنجەی سووتان خەریک و ڕۆحی دەرچێ فەرمووی ئەی نەفس چی بە من دەکەی من چۆن شتی وا قبول دەکەم من تەحەمولی ئاگرێکی دنیا ناکەم کە بەشێکیش نییە لەو حەفتا بەشە لە گەرمیدا باشە چۆن تەحەمولی ئاگری جەهەنم دەکەم بۆیە هەرچی دەڵێی بیکە هەرچی دەڵێی بیڵێ سوێن بەخوا بە قسەت ناکەم نەفست حەزی لێیە واز بێنە لە ترسی خوا ئەگینا سزای خوا چاوەڕێی ئەو کەسانەی کە زینا دەکەن ئەو خیانەتکارانی لە ژنان و لە پیاوان چونکە لە پشتی هەموو ژنێکی خیانەتکارەوە پیاوێکی ناپاک و خیانەتکار هەیە ئەگەر ژنیش بیەوێ زینا نەکا و خیانەت نەکا هیچ کەسێک ناتوانێت تەحەدای ئەکەم ناتوانێت بێتە ماڵەکەی و یا چاویشی لێدا بگرێ بەڵام کە ژن خۆی خراپ بوو بێگومان پیاوی زۆر خەڵەتێ بۆی داواکەم لە خوشکە بەڕێزەکان بەسە تو خوا بەسە کۆمەڵگامان فەساد بوو توخوا بەسە زیناکردن بەسە خیانەتکردن لە پیاوی خۆتان بەسە لەوەی کچە ئازە بوو بێوەژن سکیان هەیە سک حامیلەن لە کۆمەڵگای ئێمەدا هەندێک شت باس کەم سیۆن بەخوا هەمووتان دەسەکەن بە گریان بەڵام ناتوان باسی کەم کە کۆمەڵگای ئێمە چی بەسەرا هاتووە ئاگاتان لە خۆتان بێ قیامە سەختە جەهەنم سەختە خوا سزای ئەو کەسە ئەدا زینا بکات لە دنیا و قیامەت ئەگەر تۆبە نەکات تۆبە بکەن ئەگەر زیناتان کردووە ئەوەشی زینا ناکە و نەفسی داوای لێ ئەکا با لە خوا بترسێ و قیامەتی خۆی سەخت نەکا.